سوپاس بۆ خوای گەورە ئەمڕۆ کۆتاییمان هێنا بە خولێکی ناوازە لەوانەی کیمیادا لە پەیمانگای سلێمانی. ئەو بەڵێنانەی دابوومان الحمدللە توانیمان جێبەجێ بکەین، سەرەڕای ئەوەی کە ساڵێکی سەخت بوو هەم لە گەرما و هەم لە شەڕ و هەم لە ئاژاوە و لەو هەموو کۆسپانەی کە ئێوە لە بەردەمتانا بوو ئێمە لە بەردەممانا بوو. بەڵام سوپاس بۆ خوا بە هاوکاری هەموو لایەک و هاوکاری ئیدارەی پەیمانگای سلێمانی ئێمە توانیمان ئەم ساڵیش بەبێ ئەوەی هیچ کام لە بەندەکان کەم کەینەوە یا بیپەڕێنین هەر دە بەندەکەی کیمیا باس بکەین و لە کاتی خۆیان کە ئێستاە کە ئەمڕۆ یانزەی نۆیە بتوانین مەنهەجەکە تەواو بکەین. بێگومان تەواوکردنی مەنهەجی کیمیا لە خولێکی سێمانگەیە ئەتوانم بڵێم یانی ئیشێکی زۆر زەحمەتە و ئاسان نییە، بەڵام ئێمە بە فەزلی خوای گەورە و بەهۆی ئەوەی کە پێنج ڕۆژوانەمانەوتەوە لە هەفتەیەکە توانیمان تاقە و وزەی خۆمان بەکاربێنین، ئەزمموی خۆمان بەکاربێنین تاوەکو بتوانین ئەوەی لەسەر شانمانە بە ئێوەی بگەێنین. ئەمەوێ ئەوە بڵێم یعنی خوێندکارانی ساڵانی ڕابردوش ئەگەر چوبنەوە خوێندنگە و سەریان لە خۆیان تێک نەدابێ و بەردەوام بووبن و لە زەبتکردنی ئەو مەنهەجە و ئەو تێبینی و ئەو ڕێنمایی و پرسیارانەی ئێمە کە پێمان وتون توانیویانە الحمدلله نمرەی بەرز بێنن بە مەرجێ کێشەیان بۆ خۆیان دروست نەکردبێ. بەداخەوە خوێندکارمان کەچێتەوە مەکتەب بۆ خۆی کێشە بۆ خۆی دروست دەکا بە دەستی خۆی، یانی ڕێزی مامۆستا ناگرێ لە مەکتەب، مەشاکیل دروست دەکا لە خۆیەوە ئەڵێ ئەوە غەڵەتە و ئەوە ڕاستە و کە ئێمە جۆ ئەمە بە هیچ جۆرێ پەسەند ناکەین. مامۆستایەکی بەڕێز لە خوێندنگەکەی تۆ دێت بە بەبێ مووچە وانەت پێڵێتەوە ڕێزی تەواوی بگرە، ڕێزی بگرە، لەگەڵ یا بڕۆ ڕێنماییەکانی جێبەجێکە، ئەگەر خوانەخواستە هەڵەیەک هەبێ هەموو مرۆڤین، کتێب هەیە. بەڕێزان کتێب هەیە بڵێ مامۆستای بەڕێز زەحمەت نەبێ لە دەرەوە لە دواییە ئەو قسەیە کە بەڕێز وتی وانییە کتێبەکە وا ناڵێ بە ئسلوب و ئەدەبێکی جوان. ئێمە بێ بزانین کەسایەتی مامۆسا کەسایەتیەکی پیرۆزە و هەموو ڕێزی بگرین و هەموو پەروەردەی مامۆسایانین. نابێ بە جۆرێ مامەڵەکەی بکەویتە دژایەتی لەگەڵ مامۆسا، چونکە ژیانی ئێمە هەر ناو پۆلە نییە. سبەینێ هەمومان یەکە بینینەوە و لە من ئاواتە خوازین تەبان ئێوە لەو شوێنانە ببینینەوە کە خزمەتی هاوڵاتی ئەم شاراکەن، خزمەتی ئەم شاراکەن، کە خزمەتی ئەم هەرێماکەن. من متمانەم پێتانە بە زۆری نەتان ئەگەر توانا و وزەی خۆی بخاتە گەڕ ئینشاءاللە ئەتوانێ دەرەجەی دڵخوازی خۆی بێنێ. داوای لێبوردنتان لێکەین ئەگەر تووڕەبوونێ شتێک بە شێوازێک ڕۆژێ لە ڕۆژان دەربڕینێ هەڵچوونێ شتێ بوو بێ.